ئەنجومەنی نوێنەرانی عێراق سەرکەوتوونە بوو لە خوێندنەوەی یەکەم بۆ پرۆژە یاسای بودجەی ساڵی 2030. بۆیە پرۆژە یاساکە ئاڕاستەی لیژنەی دارایی کرد و سەرپشکی کرد بۆ ئەوەی بە هاوبەشی لەگەڵ ئەنجومەنی وەزیران کاری لەسەر بکات. ئەوەش دوای ئەوەی پرۆژە یاساکە نەبووە جێی ڕەزامەندی زۆربەی لایەنەکانی نێو ئەنجومەنی نوێنەران. بودجێ من پێم وایە بە شەلەلی لەدایک بووە کە نەک هەر کورد زۆربەی لایەنەکانی تری عەرەبیش پێ ناڕازین. لەبەرەوەی زۆر شتی تێدا فەرامۆش کراوە. ئەو کێشەکانی لەگەڵ کورداوە هیچ کە بودجێ هەرێمی کوردستانی ورد و خاش کردووە، تەنانەت سیغەی ناوهێنانەکان و ڕەفتارکردنەکانی لەگەڵ هەرێمی کوردستانە ئەگاتە ئاستێکی نادروست. جگە لەوەی ناوچە وێرانکراوەکانی بەتەواوی فەرامۆش کردووە، گێڕانەوەی ئاوارەکانی فەرامۆش کردووە، مافی شارەکانی شارە کەم خزمەت گوزاریەکانی بەتەواوی ئیهمال کردووە. کەمکردنەوەی پشکی هەرێم لە بودجەی گشتی عراق سەرجەم فراکسیۆنە کوردیەکانی ئەنجومەنی نوێنەرانی کۆ کردەوە. ڕەتکردنەوەی ماددەکانی پەیوەست بە هەرێمی کوردستان لە ناو پرۆژە یاسای بودجە و ئاڕاستەکردنی نامەیەک بۆ سەرۆکوەزیرانی عراق دەرەنجامی کۆبوونەوەکە بوو. ئێمە لەسەر یەکدەنگیەکمان نواند دەربارەی پرۆژە یاسای بودجەی 2030 و بەبەندی ئەو پرۆژەیە ئەوەی پەیوەندی بە هەرێمی کوردستان و بە عێراقشەوە هەیە لە ڕووی دەستوریەوە ڕەتمان کردەوە. هەموو کوتلە کوردستانیەکان ڕێککەوتن لەسەر ئەوەی نامەیەک ئاراستەی سەرۆک وەزیرانی عێراق بکەن و بەم خاڵانە بە پێی مادە دەستوریەکان ڕەتی کەنەوە کەمانە پێشەلکارییە. ناڕەزایی پێگاتەکانی عراق لە پرۆژە یاسای بودجەی گشتی 2030 زۆرینەیەکی لە نێو ئەنجومەنی نوێنەران دروست کردووە بۆ ئەوەی پرۆژە یاساکە ڕەت بکرێتەوە و گەڕانەوەشی بۆ ئەنجومەنی وەزیران ئەگەرێکی بەهێزە. لەگەڵ سنەکان قسەمان کردووە، لەگەڵ هەندێک لە هێزە شیعەکان قسەمان کردووە، لەگەڵ نوێنەری پارێزگای بەسرە قسەمان کردووە. توانیومان و جۆرێک لە زۆرینە بەدەست بێنین کە هاوڕابن لەگەڵ ئێمە ئەو پرۆژە یاسە بۆ ئێستای عێراق داخوازەکانی خەڵکی عێراق بە کوردیشەوە جێبەجێ ناکات. بۆیە لە ئێستادا ئەگەری زۆر هەیە کە ئەو پرۆژە یاسایە بگەڕێتەوە بۆ حکوومەت. لە کاتی گەڕانەوەی بۆ حکوومەت، حکوومەت دەبێت دووبارە تعدیلی تیا بکاتەوە و ئەو پێشنیار و فشارانەی کە سندوقی نەقدی دەولی دروستی کردووە لەسەر ڕێژەی لە ساحەفە کە کەم کرابووی بۆ 12.67 قەرار وایە بگەڕێتەوە بۆ لە ساحەفە. ئەو مشتوم ڕێی لە ئەنجومەنی نوێنەرانی عراق لەسەر پرۆژە بودجەی ساڵی 2030 لە کاتێکدا بڕی بودجەی گشتی عراق بە بەراورد بە ساڵی 2017 زیادی کردووە. بڕی کورتێنانیش لە 32 تریلیۆن دینارەوە بۆ 13 تریلیۆن دینار کەم کراوەتەوە.